خۆم لە تەواوی ئازادی خوازان ئەخوازم، داوا لە گەلی کورد دەکەم ئەم ڕۆژەیان هەرگیز بیر نەچێ. خیانەتی نێودەوڵەتی گەورە و سەرکردەی هەر چوار پارچەی کوردستان دەستگیر کراوە و ئەبێ ئێمە لە تەواوی پارچەکانی کوردستانە، بە تایبەتی ژنان، چونکە شۆڕشی فکرە. هەتا ئۆجەلان خۆی دەڵێ هەتا ژن ئازاد نەبێ وڵات ئازاد نابێ. بۆیە پێویستە لە چینی ژنان لە پێشەوەی ئەو بانگەوازانە بن بۆ ئازادکردنی سەرۆک ئۆجەلان. ئەوانی کە ئەمڕۆ لە هەر شوێنێکی دنیاە لەسەر جادەن، بۆ ئێمە مایە ڕێزە بە ناوی کۆمیتەی ئازادی بۆ ئۆجەلانەوە ڕێز لە هەڵوێستی یەک بە یەکتان ئەگرین و ڕەخنەی هەموو ئەو کەسانەش ئەکەین لە دنیاە کە دەیانتوانی ئەمڕۆ لەگەڵ ئێمە بن و لەگەڵمان نەبوون، چون ئەمە هەڵوێستێکی ئەخلاقی نیشتمانی و ئینسانیە. هەر بیروباوەڕ و ئایدۆلۆژیایەکت هەبێت، دواجار ئەمە ئەرکێکی ئەخلاقیە کە ڕێبەری نەتەوەیەک لە سجن کراوە، لە کەسێتی تاک بە تاکی ئەو میلەتە، لە کەسێتی هەر ئینسانێکی ئازادی خوازە، لە کەسێتی تەواوی گەلانی بندەستی دنیایە، ڕێبەر ئاپۆ لە زیندانە. لە 24مین ساڵیادی پیلانگێڕی نێودەوڵەتیدا، کات کاتی ئازادی ڕێبەر ئۆجەلانە. 23 ساڵ لەمەوبەر پیلانگێڕێکی نێودەوڵەتی بە بەشداری دەیان دەوڵەت دژ بە ڕێبەری تێکۆشانی ئازادی بەڕێز عەبدوڵا ئۆجەلان و بزووتنەوەی ئازادیخوازی گەلی کوردستان و گەلانی ناوچەکە بەڕێوەچوو. ئەو پیلانگێڕێ نەگریسە کە بە دیلکردنی ڕێبەر ئۆجەلان و لە 15 شوباتی 1999 گەیشتە لوتکەی دڕندەیی خۆی و تا ڕۆژی ئەمڕۆش بە چەندین شێوازی بەردەوامی و پیلانگێڕەکان سوورن لە گەیشتن بە ئامانجە نەگریسەکانیان. پێش ئەوەی شۆڕشی ئازادی بە ڕێبەرایەتی بەڕێز عەبدوڵا ئۆجەلان دەست پێ بکات، کاروانی تێکۆشانی خۆی بگات لە ئاستی نێودەوڵەتیدا، لە ڕێکەوتننامە شوومەکەی لۆزان لە ساڵی 1923 نکۆڵیکردن، قڕکردن، تواندنەوە، پارچەکردن و کۆچبەرکردن و برسیکردن بەسەر گەلی کورددا سەپێنرا. ئەمەش وەک بڕیارێکی نێودەوڵەتی پێشکەش دەوڵەت نەتەوە و داگیرکەرەکانی کوردستان کرا. گەلی کوردیش لە ماوەی 100 ساڵی تێکۆشانی خۆیدا ئەم ڕێکەوتنامە شوومەی هەرگیز پەسەند نەکردووە و دژی وەستایەوە. بەڵام بە دەستپێکردنی شۆڕشی ئازادی پەکەکە، ئیدی گەلی کورد ژیایەوە و گەل بە فکر و فەلسەفەی ئازادی خۆی و هۆشیاری و ڕێکخستن کرد و لۆزانی بێواتا کرد لە هەر چوار بەشی کوردستان و دەرەوەی وڵات تا هات و خەباتی هاوبەشی ڕێکخستنی نەتەوەیی و دامودەزگای نەتەوەیی خۆی بنیاد ناوە. دەیانەوێت لە ڕێی توندترین گۆشەگیری لە ئیمرالی و شکاندنی ئیرادەی گەل لە باکووری کوردستاندا، هەروەها لە ڕێی داگیرکردنی باشوور و ڕۆژئاوای کوردستان بەردەوامی بە پیلانگێڕی بدەن. بەڵام ئەمڕۆ ڕێبەر ئۆجەلان، بزووتنەوەی ئازادی گەل و گەلی وڵاتپارێزی کوردستان، بەرخودانی مێژوویی خۆیان هەم زەبری کوشندەیان لە فاشیزم و داگیرکاری و گۆشەگیری داوە، هەمیش بوونەتە کارەکتەرێکی سەرەکی ڕۆژهەڵاتی ناوین و جیهان. ئەمڕۆ داگیرکاری فاشیزم لە لاوازترین دۆخی خۆیدا دەژی و بەرەو هەڵوەشانەوە و یەکجارەکی دەچێت. بۆیە ئیدی کات کاتی ئازادییە. کات کاتی ئازادی ڕێبەر ئاپۆ و ئازادی گەلی کوردستانە. ئیدی کاتی ئەوەیە، کاتی ئەوە هاتووە گەلی کوردیش دەستکەوتەکانی خۆی بپارێزێت و ببێتە خاوەن پێگە و قەوارەی خۆی و بە ئازادی و کەرامەتەوە سەربەرزانە بژیت. کاتی ئەوە هاتووە بەرهەمی دەیان ساڵی تێکۆشان و بەرخودانی خۆی بچنێتەوە و سیستەمی کۆنفیدراڵیزمی دیموکراتی لە کوردستان و ناوچەکەدا بنیات بنێت و بە ئازادی و ئاشتی و ئارامی لەگەڵ گەلانی تردا بژیت. ئێمە وەک کۆمیتەی ئازادی ئۆجەلان لە باشووری کوردستان جەخت لەسەر ئەو ڕاستیە دەکەینەوە کە تا ڕێبەر ئاپۆ ئازاد نەبێت نە پرسی کورد و چارەسەر دەبێت و نە کوردستانیش ئازاد دەبێت، نە خۆرهەڵاتی ناوینیش سەقامگیری و ئاشتەوایی دەبینێت. هەروەها درک بەو ڕاستیەش دەکەین کە ئازادی بەڕێز ئۆجەلان و تێکشکاندنی فاشیزم و داگیرکاری و گۆشەگیری بەیەکەوە پەیوەستن. دەشکێنین. ئیمراڵی تێکدەشکێنین. ئاشتەوایی دەشکێنین. ئاشتەوایی دەشکێنین. ئیمراڵی کورد و گەلان. ڕێبەری کورد و گەلان. نەفرەت بێ لە فاشیستان. نەفرەت بێ لە فاشیستان. ئۆجەلان. ئۆجەلان ئۆجەلان. ئۆجەلان ئۆجەلان. ئۆجەلان ئۆجەلان. لە ئیمراڵی زیندانە. لە ئیمراڵی زیندانە. ساڵ چوو کە 24 ساڵە و ئەم دۆزا سەرۆکێ خۆ دکەین ئەم دۆزا حەقا ملیۆن کورد لە دووی سەرۆکی ئەو ژی ئازادی ئەم ژێر دخوازن ئەم ئەم شەرمەزار دکن نەعلەت دکن ئەردۆغان و ئەم دبێژن ئەم ژی کوردن حەقەکی مە هەیی ئەم ژی کا حەقێ دنیایێ کا حقوقێ دنیایێ کانی کا حەقێ ملەت کا حەقێ ملەتێ کورد ملەتێ ڕۆژاڤا کا حەقی وی هەر ڕۆ فرۆکەی ویر سەر سەرێ مەن و هەر ڕۆ زارۆکێ مە دکوژ هەر ڕۆ زارۆکێ مە ئێمە شەهید دخن کا حەقێ دنیایێ کا حقوقێ ئینسانە کانی ئەم دۆزا سەرۆکێ خۆ دکن ئەڤ سەرۆک ژی ڕزگار ببێ بەسە ئەڤ 24 ساڵ قەدیا ئەو فکری وی ئەو هەموو ژن دسەرێ هەموو ژن دەی فکری وی و ئەم ژن هەموو سەربەست بوون هەموو ژن لە ماڵۆ بوون ئیش دکرن کار دکرن هەموو ژنی تەمەنی وەک من گەورەی ناس کرد چ فکری سەرۆک چ فەرۆک سەرۆک هەموو ڕێ دابەرمە و ئەم گشت کرن ئەم گشت کرن لەشکر یعنی ئەم هەر یەک کارن دیفاع خۆ بکەن. هەر ژنە کورد کارە دیفاع خۆ بکە کارە دژمنێ خۆ بشکینێ بەس چ بکەن ئەم کورد ئەم کورد تامارێ مە یەکە هەر چار پەرچەژی دۆزا مە یەکە دلێ مە یەکە زۆزا مە یەکە دژمنێ مە یەکە بەس دبێک ئەم هەڤدوو بگرن ئەم یەکیتیە جێگن ئەم یەک بن ئەم دەستەک بن نە ئەم دژمناتیە شەفر بخوازن ئەم براتیە خوازن و ئەم بژی بی سەرۆک ئاپۆ بژی سەرۆک ئاپۆ سەرکەفتنێ جۆر. ئازادی ئازادی بۆ ئۆجەلان ئازادی.